بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ئێمە لاپەڕە 38 باسی ئادابەکانی معلم، مامۆستا، متعلم، ئەو کەسەی کە فێر ئەبێ و ئەو ئافاتانەی عیلم و عولەمای سوء، عولەمای ئاخرەت کامانەن، باسی ئەوانە ئەکەین. گەیشتوینەتە ئەو دێڕەی وعلى المتعلم أن يلقي زمام أمره إلى المعلم إلقاء المريض زمام أمره إلى الطبيب فيتواضع له. واجبە لەسەر معلم، ئەو کەسەی کە متعلم، ئەو کەسەی کە ئەیەوێ فێر بێ، ئەبێ هەموو شتێکی خۆی پێشکەش بە مامۆستاکەی بکات. باشە، چۆن کەسێکی نەخۆش هەرچی کاروباری خۆیەتی تەسلیم بە دکتۆری ئەکا، فیتواضع له، بە ئارامی لەگەڵی ئەجوڵێتەوە، ویبالغ فی خدمته، مبالغە بکا لە خزمەتکردنی مامۆستاکەیدا. طبعا ئێمە لە ئادابی ئیسلامیە زۆر بە وردی دراسەیەکی ئەوە کراوە مامۆستا و تەڵەبە پێکەوە چۆن بن. طبعا هەموو ئەمە متبادلە لە بینی هەردووکیانە. یعنی ئێستا ئێمە سەیر ئەکەین ئەڵێن متعلم، با بڵێن تەڵەبەکە ئەبێ بەم شێوازە بێ. یەک ئادابیشمان هەیە بۆ مامۆستاکەش ئەبێت چۆن بێ لەو کاتێک کە ئەم تەواضعی بۆ ئەکا، بێ مامۆستاکەش تەواضع ئەکا. جا دواتر یینە سەری، بەس ئێستا تەنها باسی متعلم ئەکەین. کەسی نەخۆش ئایا ئینکاری ئەکات؟ مثلا طبیب پێ بڵێ ئەم حەبە بەکاربێنە، بڵێ بەخوا ئەوە بەکارنان ئەوەی تر بەکارێنە. طبیب پێ بڵێ کاکە تۆ ئێرەت ئێشەکە، ئەڵێ بەخوا ئەوم ئێش ناکە ئەوم ئێشەکە. نا، هەرچی پێ ئەڵێ ئەڵێ تەواو. هەموو ئەو شتانەی خۆی ئەخاتە بەردەستی طبیبەکە بۆ ئەوەی چارەسەر بکرێت. بالضبط متعلمیش ئەبێ بە هەمان شێواز و ئەبێ مبالغە کە زیادە ڕەویش کە لە خزمەتکردنیە، هەر دروستە خزمەتکردنی مامۆستاکەی. ئەوە تا ابن عباس ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ يأخذ بركاب زيد بن ثابت رضي الله عنه. خوای گەورە ڕەزا و ڕەحمەتی خۆی بەسەر هەموو ئەصحاب بارێنێ. ابن عباس ڕەشمەی وڵاخەکەی ئەگەر بۆ زەیدی کوڕی ثابت ئەی فەرموو هكذا أمرنا أن نفعل بالعلماء، ئاوە ئەمرمان پێکراوە لەگەڵ علەما ئەبێ بەو شێوازە بجوڵێنەوە، بەو شێوازە هەڵسوکەوتیان لەگەڵا بکەین. بۆیە طبعا لە ڕوایەتێکە ئەفەرمێ دەسی ماچە کرد، دەسی زەید. لە ڕوایەتێکە ئەفەرمێ زەید هەمان شتی بۆ ئیبن عەباس کرد عەلەیکم السلام وڕەحمەت. ئەفەرمێ زەید هەمان شتی بۆ ئیبن عەباس ئەکرد، چۆن ئەم لەگەڵی ئاوە ڕەشمەی وڵاخی کرد، ئێژە ڕەشمەی وڵاخەکەی بۆ ئەگرت، چونکە ئیبن عەباس هەم عالم هەم ئەولادی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم. ئیبن عەباسیش زەیدی کوڕی ثابتیش یەکە لە کیباری عولەمای سەحابە، بۆیە سەیرەکەی بەم شێوازە تەعاملی لەگەڵا ئەکا. ومتى تكبر المتعلم أن يستفيد من غير موصوف بالتقدم فهو جاهل. أفرمي هر كاتي تەلەبە وای تەسەور کرد تەنها سوود لە کەسێ وەرەگرێ کە ناوبانگی دەرکردووە پێشکەوتووە لە عیلم و ئەوانە، ئەفەرمێەوە جاهیلەوە ئیسفادە ناکە. بە دڵنیاییشەوە ئەو هەیە، یعنی هەمیشە لە فەقیەتیشە ئەو هەبوو. کام تەلەبە تەنها بیویستە لای مامۆستا بیخوێنێ، هیچ شتێک هیچ شتێک وەرنەئەگرت، فێر نەئەبوو. مامۆستا عەبدولکەریم مودەڕیس شتێک ئەگێڕێتەوە لەسەر ئیبن عومەری قەرەداغی. طبعا ئیبن عومەری قەرەداغی یەکێکە لەو پیاوە زۆر باریز و گەورانەی کە زۆرێک لە ئیجازەی مەلایەتی وڵاتی خۆمان ئەچێتەوە سەر ئەو. ئەفەرمێ باوکی شێخ نەجیب پیاوێکی زۆر عالم، پیاوێکی زۆر گەورە بوو، شێخ عومەر. ئەڵێ کوڕێکی هەبوو نەجیب، باشە کوڕێکی تریشی هەبوو ئەم ئیبن عومەری قەرەداغی. ئەڵێ نەجیبیان ئەڵێ زۆر شێخ عومەر هەوڵیا بوو کە بیکاتە عالمێکی زۆر گەورە. ئەڵێ سبحان الله سەرکۆرەی کردبوو، ئەوەنەی لێرە شتێ پێوت و لێ شتێکی پێوت، لێ شتێکی پێوت و بە زۆر ئادەی لەبەری کە ئەوانە. ئەڵێ ئەو سەرکوێی لێهات بوو هیچ فێر نەبوو. ئەڵێ پیاوێکی زۆر بە شخصیت بوو، خەڵک زۆر ڕێزیان لێگرا، بەس ئەڵێ سبحان الله فێری علم نەبوو. ئەو علمەی کە پێویست بوو لەو کاتە کە پێ بێ و تەڵەبە بڵێتەوە مەدرەسەکەی باوکی بەرێ بەڕێوە، نە. جا ئەڵێ ئیبن عومەر ڕۆژە خۆی بۆی گێڕامەوە، وتی ئەم شێخ نەجیب باوکم زۆر عەزیەتی ئەدا، دوایش کە من دەستم پێ کرد باوکم هەر خەریک بوو عەزیەتم بدا. ئەڵێ ڕۆژێ مامم لێوە تێپەڕی، وتی عومەر ئەمیش مەکەرەوە بە نەجیب، لێگەڕێوە بچێتە ناو فەقێکان بۆ خۆی لای فەقێکان بخوێنێ، مەرج نیە لای تۆ مناڵەکانت سوود وەرگرن. ئەڵێ باوکم ئەم قسە دڵی گرت، ئەڵێ منی دەستی لە من شل کرد، وتی ڕۆڵە بچۆ لای فەقێکان بخوێنە. ئەڵێ چوومە لای فەقێکان، ئەڵێ هەتاوەکو گەیشتمە ئاستی ئەوەی بێمە لای باوکم، باوکم وەفاتی کرد. ئەڵێ باوکم نەبینی. دواتر چووم لە لای مامم خوێندم. ئەڵێ دوایی کاتێک کە ئیتر مەدرەسەکە تەواو خاڵی بوو، کەسی گەورە گەورەی تیا نەما، ئەڵێ هاتمەوە ناو مەدرەسەکە من توانیم مەدرەسەکەی باوکم ڕاگیر کەم. بۆیە زۆر کات ئینسان وا تەسەور نەکا ئیلا ئەبێ بچمە لای کەسێک کە خەڵک بڵێن ئەمە زۆر عالمە ئینجا بچم لای ئەو ئیسفادە وەرەگرم. نا، جاری وایە زۆر تەبیعی لای کەسێک ئیسفادە ئەکەی کە کەسەکە زۆر لە خواریشەوەیە، بەڵام تۆ زۆر سوودی لێ وەرئەگری و زۆر زۆر ئیسفادەی لێ ئەکەی. ئێمە گرنگە لە مەسەلەی عیلما ئەو هەڵەیە ڕاست کەینەوە. یانی ئێستە ئێمە هەر یەکێک لە ئێمە بیەوێ دەرس بخوێنێ محاوەلە ئەکا چی؟ ئەڵێ کەسێک با زۆر شۆرەتی هەبێ ئەوانە بچم لە لای بخوێنم. بڕواکەن کە ئێمە ئەچین مەسەلەن لای کەسێکی ئاوا هەم مەجالی نییە پێی ناکرێ مەشاکیلی هەیە ها کاتێک ئەزانی هیچ فێر نەبووی عومرێکی زۆرە سەرف کردووە بەس لای کەسێکی تر کە شۆرەتی زۆر نەبێ بە ئاسانی تۆ ئەتوانی شتێکی زۆر زۆر بخوێنی. بۆیە ئەفەرمێ بۆ بۆچی وایە ئەفەرمێ لأن الحکمة الحکمة ضالة المؤمن حەدیسەکە ئەفەرمێ أینما وجدها أخذها حیکمەت و دانایەتی شتە ونبووەکەی کەسی ئیماندارە، ضالە المومن، اینما وجدها اخذها، لە کوێ دۆزیەوە هەڵیئەگرێ. باشە ئەگەر ئێمە ئێستا شتێکمان لێ ون بووبی هەچ کەس بۆمان بێنێتەوە وەری ناگرین؟ ئەگەر کەسی هێنا مناڵ بوو بڕۆ من لە مناڵ نامەوێ شتەکە وەرگرم وابێ پیاوێ بۆم بێنێتەوە شتی وا ئەڵێن ناڵێن. دەبێ زەبتیش عیلم ئاوهایە. مەسەن جاری وایە زۆر تەبیعی مناڵێک باشە مەساری ژیانی کەسێک گۆڕانکاری بەسەر ئەیەن جاری وا هەیە لەو ئەچێ کەسێک کە تۆ تەسەور نەکەی بۆیە لە مێژووی ئیسلامیە ئەگەر سەیرەکەی ئەو عەبد و جاریانەی کە ئازاد بوون و عیلمیان پەخش کردووە بڕواکەن شانە شانە ئەکەن لەگەڵ حوڕەکانە تۆ بڵێ وەڵا لەبەرەوەی فڵان کەس عەبدە ناچم لای بخوێنم ئێ بە جاهیلی ئەمێنیتەوە. ضالة المؤمن أینما وجدها أخذها وەری ئەگرێ وليدع رأیه لرأیه ئەفەرمێ متعلم ئەو کەسەی ئەوێ فێر بێ ئەبێ واز لە ڕەئیەکەی خۆی بێنێ بۆ ڕەئی معلمەکەی لرأی معلمه فإن خطأ المعلم أنفع للمتعلم من صواب نفسه ئەفەرمێ هەڵەی مامۆساکەی بۆ متعلم بۆ کەسی کە ئەوێ فێر بێ لە صوابی خۆی باشترە هەتا هەڵەکەی ئەو بە کۆمەڵە تەجاریبا ڕۆشتووە ئەمەی ئەم شتێکە خۆی بۆی دروست بووە. حەتمەن سحوفیتان بیستووە سحوفی بە معنای ڕۆژنامە نووسی ئەمڕۆ نا سحوفی ئەو کەسەی لە کۆنا بە کەسێ وتراوە سەفحەی زۆری هەڵاوەتەوە باشە هاتووە خوێندوێتیەوە خۆی خوێندوێتیەوە کەمی خوێندووە بەلەما اعتبار بە عیلمەکەی ناکەن وەلۆ شتی زۆر جوانی پێبێ ئەو کەسە چکە بە تەجروبە نەڕۆشتووە بە مشافەهە بە سەلیقە ئەم عیلمەی وەرنەگرتووە هاتووە خۆی ئیحتیمالە هەڵەیەکی بچووک لەم کەسە شتێکی زۆر گەورە ئەو بکە وەختی خۆی لە فەقیەتیا ئەیانوت ئەیانوت کەسێکی لەوانەیە ئەی باش لە خزمەت ئەڵێ فەقێیەک هەبوو ئەوە ئەڵێ دەرسی نەئەخوێنەوەی با بە خۆم خۆم هەموو شتێ فێرە بوو ئەڵێ دوایی چوو بوو تەبابەتی ئەکرد ئەڵێ کتێبێکی هێنابوو کتێبەکەی ئەخوێندەوە نووسرابوو بۆ ئەم عیلاجە حەیەت السەودا زۆر باش وتی مارە ڕەشە ڕەشمار ڕەشمارێ بگرن دەی اینجا ئەڵێ لە هینەکە نووسرابوو جوان بکوترێ بکرێتە ناو ئاوەوە ئەوانە بکوڵێنرێ ئەڵێ وتی بیهێنن بیکوتن بیکەن ناو ئاوەوە ڕەشمارەکە ئەوانە یە بە کابرا کابرای کوشت ئەڵێ دوایی وتی وتی وەڵی من لە کتێبە خوێندومەتەوە بابە کوا لە کتێبە کە سەیریان کرا مەحەبەت السەوداء باشە یانە ڕەشکە نقطەیەکی وە زیا وە حەیەت السەوداء بۆیە دائیمە بۆیە لە صحفی لە ئینا کە باس ئەکرێ ئەفەرمێ اعتبار بە عیلمەکەی ناکرێ باشە ئینجا دائیمە ئەو کەسێک کە صحفیە ناتوانێ هەڵە ڕاست کاتەوە بەڵام مەسەن ئەوە متەداول لە بینی دوو کەسە مامۆسایەک بۆیە زۆر کات ئێمە باسی لە خزمەت باسی بوخاری و موسلیمە ئەڵێن ئەو کتێبانە زۆر خزمەت کراوە بڕوا ئەکەن کەلیمەی وا هەیە بە پێنج شێواز ئەخوێنرێتەوە لە بوخاری و موسلیمە عولەما هاتوون دیراسەی هەر پێنج شێوازەکەیان کردو جا کامیان دەقیقە ئەوەیە کە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم مەبەستێتی باش ئەی من ئاوا بیخوێنمەوە نازانم چۆنی بخوێنمەوە کامیان بخوێنمەوە احتیمالی ئەو بەر هەیە ئەو لا هەیە مەعناکانیشی ئەگۆڕێ بۆیە فەتحە و کەسرەی بوخاری و موسلیم زۆر دەقیقە هیچ هەڵەیەکی تیا نییە چونکە عولەمای کیبار مەلاین عولەما ئاوا سەیریان کردووە. نوقاتیان لەسەر داناوە و شەرحیان کردووە و ئیختیساریان کردووە و ئا مەبەستەکەم چییە ئەو کەسەی کە وابزانێ خۆی خۆی نە ئیلا ئەبێ کولی ئەمرەکانی خۆی بداتە دەست موعەلیمەکەی و موعەلیمەکەی چارەسەر و چاکسازی بۆ بکا. ئیمامی عەلی ڕەزا و ڕەحمەتی خوای لێبێ ئەفەرموێ، ان من احق العالم ان من حق العالم علیک ان تسلم علی القوم عامە و تخصه بالتحیە، ئەفەرموێ باسی ئادابەکان ئەکا، یەکێک لە مافەکانی زانا بەسەر تۆوە ئەوەیە لە مەجلیسێکا ئەگەر سەلامێکی گشتیت کرد سەلامێکی تایبەت لەو زانایە بکەی. وان تجلس امامه لە بەرامبەری دابنیشی، ولا تشیر عنده بیدیک باشە یا بیدک بە دەست ئیشارەت نەکەی لە بەرامبەریا، ولا تغمزن بعینیک بە چاو ئیشارەت نەکەی لە کەسێک، ولا تکثر علیه السوال پرسیاری زۆر لێ نەکەی، ولا تعینه فی الجواب لە وەڵاما هاوکاری نەکەی. تەبعەن ئەڵێ زۆر کات بیستوتان لە مەجلیسا پرسیار لە مامۆستاکە ئەکەن ئەڵێ هەرچی مامۆستاش داریشتووە ئاوا کوردەواری خۆ وەرە زۆر بەشوورە باشە نە هاوکاری نەکە لە جوابدانەوەی گوێ بگرێ لە جوابدانەوە ولا تلح عليه اذا كسل ئەگەر هاتوو تەمەڵ بوو یان مانوو بوو تاقەتی نەبوو الحاحی لێ نەکە هەر ئاوا ئاوا نە لێگەڕێ ولا تراجعه اذا امتنع ئەگەر وتی مەیە هەر بە زۆر ئەوە نەکە بڕوا ولا تأخذ بثوبه اذا نهض طبعا ئەمە کۆمەڵێ ئادابە کە ئیشارە مەسەلەن ئاو جلەکەی نەگرێ بڵێ دانیشەرەوە جارێکی تر کە هەڵسایەوە باشە ئەمە بۆچی ئەمە مەسەلە ئێمە زۆر سێرە باشە کابرا هەڵسا چۆن جلی ئەگری بەس ئەوە لە جوابە بۆ هەندێک لەوانەی کە زۆر کات جلی مامۆستاکەیان ئەگەر کە هەڵئەسایەوە بۆ ئەوەی هاوکاریان بکا جارێکی تر نەڕوا باشە محاوەلە بکا کە دەرسی تریان پێ بڵێ ولا تفشی له سرا سبحان الله ئەفەرمێ سری ئەم مامۆستایەی تەبەن هەموو کەسێک لە تەعامل و معاشرە دەرەکەوێ ئێستا لە دوورەوە تۆ مەسەن لە کەسێکە تەعاملەکەی لە دوورەوە کێشەی نییە بەس کاتی ڕۆژانە لەگەڵی هەڵسوکەوت دەکەی ئینجا بۆت دەرەکەوێ ئەفەرمێ لە نهێنیەکانی دەرنەخە، ولا تغتابن عنده احدا، غیبەتی هیچ کەسێ لەلای ئەما نەکە بە هیچ شێوازێ و نهێنیەکانی دەرنەخە، ولا تطلبن عثرته، متابعەی مامۆستاکەی نەکە لە کوێ پێی هەڵخلیسکە، ئێ ئیتر بڵێ ئەها چاوە لێ ئەوە بە حساب مامۆستای منە ئاوا ئاوا. وان زل قبلت معذرته ئەگەر هاتوو ئەم مامۆستایە قاچی هەڵخلیسکا باشە مەعذرەکەی قبوڵ ئەکەی یا قبلت معذرته ئەگەر بە مخاطب بیخوێنیتەوە ئەو قبلت ئەڵێی ولا تقولن له سمعت فلانا يقول كذا وەڵی کاکە فڵان کەس وای نەئەوت ئاوای ئەوت پێچەوانەی تۆ ولا أن فلانا يقول خلافك یا فڵان کەسی زانای تر پێچەوانەی تۆ ئەڵێ ولا تصفن عنده عالما ئەم نوقتە زۆر گرنگە ئیمامی عەلی ئەفەرمێ ئەفەرمێ لەلای ئەم زانایە باسی هیچ زانایەکی تر مەکە وەسفی هیچ زانایەکی تر مەکە سبحان اللە هیچ شتێک وەکو حەسەد نییە لە مەسەلەی عیلمە حەسەدێکی زۆر عەجایب هەیە یعنی لە مەسەلەی عیلمە هەمیشە ئینسان یانی حەز ئەکا خۆی یەکەمین بێ و حەسادەتی هەیە باسی عالمێکی تر کرا سبحان اللە لە دڵیا حەسادەت دروست ئەبێ بۆیە ئەفەرموێ باس هیچ زانایەک لای زانایەکی تر نابێ بکا ولا تعرض من طول صحبته باشە ئەگەر مامۆستاکە چەند لەگەڵ ئەما مایەوە ئەم ماندوو نەبێ وا بکا پشت کاتەوە و بیەوێ نەجاتی بێ لە دەستی ئا ولا ترفع یا ولا ترفع نفسک عن خدمته خۆت نابێ بە گەورە بزانی لە خزمەت کردنی ئەو مامۆستایە، وإذا عرضت له حاجە سبقت القوم الیها ئەگەر ئیشێکی بۆ پەیا بوو پێش هەموو کەسێ بۆی جێبەجێ کەی، فانما هو بمنزلە النخلە چونکە ئەوە وەکو داری خورما ئاوایە، تنتظر متی یسقط علیک منها شیئا وەکو داری خورما بەو ئاسمانەوە و هیچ دەسەڵاتت نییە بچی هەڵگەڕێی پیایا خورماکە لێکەیتەوە، چاوەڕێ ئەکەی کەی دەنکی خورما بکەوێتە خوارەوە تۆ سوودی لێ وەرگری. سوحبەتی عولەما لە مێژووە زۆر زۆر بووە. ئیمامی ڕازی لە حەیاتەکەی ئەیخوێنیتەوە ئەفەرمێ هیچ کاتێک نەبوو 300 فەقیه بە دەوریەوە نەبێ. 300 کەسی فەقیه نەک 300 کەسی ئاسایی، 300 کەسی فەقیه. هەمیشە شتەکان کەلامێک کە لە دەمی دەرەچوو ئەیان نووسیەوە بۆیە ئەفەرمێ حەتا ئیمامی ڕازی یەکێکە لەوانەی سوعبەتەکانیشی نەقڵ کراوە یعنی هەر سوعبەتێکیشی کردبێ لەگەڵ کەسێکان نووسراوەتەوە نەقڵ کراوە لە زمانی خۆیان پیاوێکی زۆر ناودار و گەورە. وينبغي أن يحترز الخائض في العلم في مبدأ الأمر من الإصغاء إلى اختلاف الناس ئەم خاڵە زۆر گرنگە، ئەو کەسەی سەرەتا دەست پێ ئەکا نابێ بچێتە ناو ئیختلافی عولەماوە، سادە بۆ خۆی شتێ وەرگرێ جارێ شتێ فێر بێ ئینجا دوایی پەل بکوتێ. دە سبحان اللە سەیری سەحوەی ئیسلامیە بکەن ئێمە بکەن لە کوردستان لە کوێوە دەست پێ بکەین ڕێک لە ئیختلافەوە دەست پێ بکەین کەوە زۆر هەڵەیە عامەی خەڵک ئەبێ لە کوێوە دەست پێ بکا لەو شتانەی کە ئیختلافی تیا نیە شتی عامە وەرگرێ بۆ خۆی لەگەڵیا بڕوا باشە ئەگەر دوایی خۆی گەیشتە ئەو ئاستە بچێتە ناو ئیختلافەوە با بڕوا. بۆیە ئەفەرمێ فإن ذلک یحیر عقله ویفتر ذهنه دوو شتی زۆر خەتەر ئەسڵەن تووشی ئەها حەیران ئەڵێ کابرا حەیرانە ئاگای لە خۆی نامێنێ عەقڵی وای لێ باشە ئەو هەموو ئیختلافاتانە ئەبینێ یعنی ئەوە تۆ دیقەت ئەدەن لە سەحوەی ئیسلامیە خەڵک هەیە واز ئەهێنێ باشە زۆرمان هەیە نوێژیش ناکات دوایی بۆ هەر سەرەتا هاتووە خەریکی ئیختیلاف بووە کە عیلمی وەرگرتووە سبحان اللە وای لێ هاتووە دوای تەحەمول ناکا زهنی ئەم کەسە ئینجا دوایش هیچ فێر نابێ بۆ یفتر ذهنه باشە مێشکی پارچە پارچە ئەبێ ئەو هەموو شتە پێکەوە ناتوانێ وەریگرێ بۆیە دوای هیچ فێر نابێ تەسەورەکەن ئێمە لە سەحوەی ئیسلامیە حیساب کە لە نەوەتەکانەوە بە چڕوپڕی دەرس ئەوترێتەوە کێ هەیە بڵێن ئەم کەسە سەحوەی ئیسلامی پێگەیان ئەم کەسە بە جهودی شەخسی پێگەیشت بۆ ئەوە چونکە هەرچ کەس هاتووە مێشکی پەرت و بڵاو کراوە یان ئێستا تۆ بیرکەنەوە هەر یەکێک لەوانەی کۆن لە سەحوەی ئیسلامیە نەوەتەکانە بە تایبەتی هەمووی مێشکیان ذهنیان پڕ کراوە بە کۆمەڵی ئیختلافی فقهی هەمووی ئەی شتە سادە فیقهیەکانمان بەلاوە زۆر قورس و گەورە بوو ئەو زەمانە کە هەڵەیەکی زۆر گەورە بوو کە ئیشی ئێمە نەبوو ئیشی عولەمای گەورە بوو کە خۆیان بۆ خۆیان یەکلایی کەنەوە. ئێستا کێمان هەیە لە مخەیلەی ئێمە ئەوە مانگی مەولود هەموومان ئەرێ مەولود بیدعەتە یا سوننەت؟ ئێمە مەسەلەیەکی خیلافیە 800 ساڵ عولەما کتێبیان لەسەر نووسیوە و یەکلا نەبووەتەوە ئێستا بە من و تۆ یەکلا ئەبێتەوە نابێتەوە بەڵام چی بۆ ئێمە بەجێ هێشت مێشکی مشەوەش کردین. فڵان کەس ئەڵێ سوننەتە فڵان کەس ئەڵێ بدعەتە هەتا ڕۆژی قیامەت ئیتر لێمان نابڕێتەوە بەینەما شوێنانی وا هەن ئەم قۆناغانەیان بڕیوە باشە سوننەتەوە ئەڕوا خۆی بۆ بە عالم سەیرەکە احتیمالە کۆمەڵە بیدعی تیا بدۆزێتەوە نیکە هەروەکو ابن تيمية لەو مەسئلە فتوایەکی زۆر دەقیقی هەیە لە اقتضاء الصراط المستقيمە ئەفەرمێ خەڵەکان ئەبنە دوو بەشەوە بۆ بەشێکیان بدعەتە و بەشێکیان سوننەت. ئەڵێ کەسێک ئەگەر ئیشێک گەورەتر بکا لە مەولود ئەو بۆ ئەو نابێ مەولود بکە بدعەتە لە حەقیا بچی ئیشە گەورەکە بکە. ئەڵێ عامەی خەڵک مەولود بکا باشە عەیبی نییە. ئەڵێ پرسیاریان کرد لە ئیمامی ئەحمەد ئەمیرە پرسیاری لێ کرد وتی باشە من ئەمەوێ قورئان بەرگەکەی بگرمە ئاڵتون ئەم قەراخانەی هەموو بگرمە ئاڵتون بیکەم یان نەیکەم؟ وتی بیکە سوننەتە. وتیان سوننەت کووە لەوە؟ وتی کاکە ئێوە نازانن ئەم پارەی هەر بە هەدەرە ئەیا ئەم کابرا. لێگەڕێ بە پارەکە ئەلەویا بێ ئەمێنێتەوە ڕۆژە لە ڕۆژان موسڵمانان ئیسفادە لەمە ئەکەن. تۆ سەری ئەو عەقڵیەتە دوورەکە. باشە لە حەقی ئەم کابرا سوننەتە بەس ئەگەر کەسێکی تر پێی بڵێ کەسێکی فەقیر بڵێ وەڵا ئەمەوێ پارە کۆکەمەوە بە ئاڵتون کە بیدعەتە نەیکەی. بۆ چونکە مناڵەکانی لە برسا ئەمرن بەس ئەمە پارەیەکی زۆری موسڵمانی لە بەردەسە ئەیفەوتێنێ نانا لێگەڕێ با بڕێکی لە قورئانا سەرف کە لەوێ داینێ دوای خۆی بەشکە یەکی گێت ئیسفادە لەو پارەیە ئەکرێ بۆیە مەسئلەی نەچوونە ناو ئیختلافەکانەوە وەرگرتنی من زۆر کات نازانم لەوەی ئەوەی شەش ڕێکخراوەکە پێکەوە کردیان باسی گرنگی مەزهەبم کرد کە چەند گرنگە بۆ تێگەیشتن لە فیقهی ئیسلامی. هەر یەکێک لە ئێمە پێویستمان بەوە هەیە کە بڕوا بکەن چاو بنوقێنین فیقهێک وەرگرین بۆی فێر ببین. مەسەلەن ئێستا مەنتیقەی ئێمە شافعی مەزهەبن، یەک کەسمان نیە کتێبێکی لە شافعی مەزهەبە خوێندبێ. بڕوا کە هەر لە سەڵات تەجاوەزێ کرد هەموومان کۆڵەوارە بین. نابێ. لە هەموو بابەتە فیقهیەکانا تۆ ئەبێ کتێبێکە خوێندبێ خەریتەی فیقه لە دڵ و مێشکی تۆیا هەبێ. مەزهەبێک و جوان وەرگرە ئیتر دوای بڕۆ تەفەڕوع کە خۆت بۆ خۆت بگەڕێ بخوێنە دیراسەکە سوود وەرگرە بۆیە هەموو کەسێک کە هات لە سەرەتاوە لە ئیختلافەوە دەستی پێ کرد سبحان الله تووشی ئەو حاڵەتە ئەبێ فێر نابێ بۆ چونکە لێرە بۆ نمونە هەر لە ئاوەکانە کە دەست پێ ئەکا ئاوی قولەتین چەندێک ئەزان چی ئیختلافێکی تیایە ئێوە تەسەورەکەن لەسەر ئەوەی خەوتن دەستنوێژ ئەشکێنێ یان ناشکێنێ یانزە ڕەئی لەسەر بای ئەشکێنێ یان ناشکێنێ باشە ئەم کەسە ئەم یانزە ڕەئیە فێر بوو باشە دوای ئەمە چی فێر ئەبێ مێشکی تووشی مشەوەشیکی زۆر سەیر ئەبێ هەمووشیان ئەدیلەیان هەیە نینۆکردن نینۆکردن. ئەزان چەند ڕەئی هەیە؟ زی حەو ڕەئیمان هەیە چۆن نینۆکەی سوننەت. باش ئێ باشە ئێمە لە سەر هەموو شتێ ئەتوانین دراسەی ئەم هەموو شتە بکەین؟ خۆ عومر فریا ناکەوێ و تووشی حاڵەتێک ئەبین کە دوایی ناتوانین هەنگاوی گەورە بنێین. بۆیە زەرورە لە مەبدەئ لە سەرەتای ئیشە و لە سەرەتای وەرگرتنی عیلما باشە بە هیچ شێوازێ خۆمان بپارێزین لەوەی کە بچینە ناو ئیختیلافی عولەمای ترەوە. شتێکی بەسیت وەرگرە تا وردە وردە گەشە ئەبی. وینبغی له ان یأخذ من کل شیء احسنه واجبە لەسەری لە هەموو شتێک کام شتە زۆر زۆر باشە لەناو ئەم عیلمە زانستە ئەوە وەرگرێ. بۆ؟ لان العمر لا یتسع لجمیع العلوم کاکە عومر فریا ناکەوێ هەرچی عیلمە فێری بی ناتوانی. ثم یصرف جمام قوته الی اشرف العلوم وهو العلم المتعلق بالآخرە ئینجا ئەفەرمێ لە هەموو شتێ شتێ وەرگرێ لە هەموو جوانەکان وەرگرێ کۆکاتەوە لای خۆی ئینجا خۆی کۆکاتەوە بۆ ئەوی باشترین عیلمەکان بچێتە باشترین خزمەتی عیلمەکان کە ئەو عیلمەیە کە پەیوەستە بە ئاخرەتەوە کە یەقین بۆ ئینسان دروستەکە الذي به يكتسب اليقين الذي حصله أبو بكر الصديق رضي الله عنه. بگاتە ئاستێکی یەقینی وا وردە وردە بە عیلمەکەی ئیتر وەکو ئەوبەکری صدیق ڕەزا و ڕەحمەتی خوای لێ. ئێمە تەسەور کەن ئەم خاڵە زۆر کات ئەبینین کەسێک داعیەکی باریزە ئەوانە سەرەکی لە ئەخیری عومرۆ لە بری ڕووکاتە دینداری و خواناسی سەرەکی ڕووکاتە کۆمەڵە شوبهات و شتی لاوەکی ئەزانن هۆ هۆکارەکەی چییە؟ چونکە خۆی کۆ نەکردێتەوە بۆ ئاخیرەت. زۆر پێویستمان بەوەیە کە عالم ئیلا ئەبێ لە ئەواخیری عومریا خۆی کۆکاتەوە خەریکی دینداری خۆی خواناسی خۆی بێ ئینجا ئەتوانێ گەشە بکە ئینجا ئەتوانێ قسەکانی نەفعیان هەبێ. ئێمە زۆر کات وا تەسەورەکەین ئەگەر کامێرە لە بەرامبەرمان بێت و مەسەلەن قسە بکەین و خەڵک مەسەلەن ڕێزمان لێ بگرێت و جەماوەری زۆر کۆبێتەوە وازن ئەڵ بەخوا ئیشێ باشمان کرد بۆ ئیسلام. بڕواکەن ئیشکردن بۆ ئیسلام ئینسان لە خۆیەوە دەست پێ ئەکا. کاتێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ من رأى منکم منکرا فلیغیره بیده فإن لم یستطع فبلسانه وإن لم یستطع فبقلبه. ئێمە وا تێگەیشتوین لەو حەدیثە کە ئەگەر کەسێک نەیتوانی گۆڕانکاری دروستکە تەغییر دروستکە بە دەست باشە مونکەرێ بگۆڕێ خراپەیە بگۆڕێ بە زمان بیگۆڕێ با بە دڵ پێی ناخۆش بێ. ئەو فەرمایشتە باسی پێناخۆشبوون ناکا ئەفەرمێ با بە دڵ بیگۆڕێ. ئێ باشە بە دڵ چۆن ئەگۆڕێ؟ من لە دڵی خۆما یعنی لە خۆتەوە دەست پێ بکە. بۆی فەرمێ وذلک اضعف الایمان ئەوە نزمترین پلەی ئیمانە چونکە خۆتت چارەسەر نەکردوە خۆشت لە ناو مونکەرەکەی. وەرە لە خۆتەوە چارەسەر کە خۆت چاک کە دوایی ئەتوانی بە زمان بەرامبەرەکان چاک کەی بە کردەوە تەئسیر لەسەر بەرامبەرەکانت کەی. بۆیە ئەمەی کە ئینسان لە دوای عیلمەکان کە وەری گرت ئیتیجاه بەرەو ئاخیرەت کە زۆر گرنگە. یانی تۆ ئەگەر هاتو عیلمت خوێند نوێژەکانت هەر وەکو نوێژەکانی جاران بوون تۆ عیلمت نەخوێندوو. عیلمت خوێند هەڵسوکەوتت هەر وەکو جاران بوو عیلمت نەخوێندوو. چونکە ئەبێ خۆت کۆکەیتەوە بۆ ئاخیرەتت. باشە هیچ کەسێک هەیە عومری خۆی کۆ نەبێتەوە بەرەو ئاخیرەت ئەڕوا؟ مەولەوی لە شعرێکا ئەفەرمێ ئەفەرمێ سەرم لەمە دەر نەئەکرد هەی هاوار ئەی پیر تۆ بۆ ئەچەمی لە پیریا بۆ سەرە نەوی ئەکەی ئەڵێ دوایی کە سەیرم کرد دەرگای قەبر نزمە مەجبوری هەر ئەبێ سەر نەوی کەی هەر خۆی جسمت نەوی ئەبێت بەرەو ئاخیرەت ئەڕوا ئەی باشە من لەم کاتە ئەی چی بکەم پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ئەفەرمێ کەس عومری گەیشتە 40 ساڵ تەواو ئیتر هیچ حجەیەکی نیە لەبەردەست لەبەردەم خوای بڵێ نەمزانی نازانم چۆن بوو چی تەواو عوزر نەما ئەبێت لەو کاتەوە ئیتر ئینسان بەڕاستی خۆی سادق کاتەوە. جارێک دۆستێک ئەی مامۆستا من ئەوە عومریشم زۆر زۆر ڕۆشت و هەرچی ئەکەم کۆنترۆڵم پێ ناکرێ حەزەکەم زۆر حەزەکەم سەیر دوو گۆڵی کەم دایم باشە عومریشم زۆر زۆر ڕۆشت بە زۆر حەزی لێ ئەکرد حەزەکەم دائیمە بە دیاریەوە دابنیش وتم ئەی خێر عومرە خۆی کۆ نەکردوێتەوە تا خۆش خۆ کۆکەیتەوە خۆمان کۆکەینەوە. یانی تۆ بیرکەنەوە مناڵی ئێمە لە مناڵیەوە هەتا پیرەوێ بزانم چەند سەیری تۆپ ئەکا تۆپ سەیرکە ئێمە هەموومان نا باشە زۆر کەسمان هەیە حەت تاقەتی نیە سەیری تۆپ بکا هەر بە تەبیعەتی خۆی بەڵام تۆ دیقەت بەن بە عمومیەت چەندێک متابعەی تۆپ سەیری تۆپ ئەزان چەند کاتی ئێمە ئەڕوا لەوە بۆیە زیمامی ئەمر زۆر گرنگە لە ئاخیرەتا ئینسان لە لە ئەواخیری عومرا وردەوە کۆی کاتەوە دوا عیلم بۆ چیە جا ئەگەر عیلمێک تۆ بەرەو خوا نەبا وەڵا هیچ ئیسفادەی نیە. خۆ شەیتان زۆر عالم. عیلمێک گرنگە کە تۆ بەرەو خواناسی بەرێ، بەرەو سەرەوەت ببا، نزیکت کاتەوە لە رب العالمین. ئەو عیلمە گرنگە خوات پێ بناسێنێ. انما یخشی اللە من عباده العلماء. ئەو عیلمە کە خەشیەتی خوا بۆ زیاد کە. ئەگەر نا چ سوودێک هەیە؟ هەرچی فیقهی دنیای بیزانە، جوانترین قسە بۆ خەڵک کە. وەڵاهی ئەگەر خۆت نەبووی، بۆ ئاخیرەتی خۆت نەبووی هیچ سوودێکی نیە. بۆیە ها حتى شهد له رسول الله صلى الله عليه وسلم فقال ما سبقكم أبو بكر بكثرة صوم ولا صلاة. ئەبو بەکر صدیق کە ئیمانەکەی بەقەدەر ئیمانی ئومەتەکە ئەبێ باشە بە زۆری ڕۆژوو و بە زۆری نوێژ پێشتان نەکەوتووە ولكن بشيء وقر في صدري بە شتێک پێش ئێوە کەوتووە کە لە دڵیا چەسپیوە لە سنگیا چەسپیوە کەش ئەو ئیمانە بە قوەتەیە کە لە ناخیا هەیە. فهذه وظائف المتعلم ئا ئەمە وەزیفەی ئەو کەسەیە کەوا ئەیەوێ فێر ببێ ئەبێ بەم شێوازە کە لەگەڵ مامۆستاکەیا بەو شێوازە لەگەڵ عیلمیشا بەو شێوازە بجوڵێتەوە ئەی معلم فعلیه وظائف ایضا ئەویش کۆمەڵێ واجب لەسەر شانیەتی یەکەمیان الشفقة علی المتعلمین ئەبێ زۆر بە سۆز بێ لەگەڵ ئەو کەسانەی کەوا فێریان ئەکا وان یجریهم مجری نفسه ئەوەیە بیانخاتە ئاستی خۆی خۆی چۆن حەزی بە چی هەیە ئەوەش بۆ ئەوان باشە وەکو خۆی سەیریان بکا ولا یطلب علی افاضە العلم اجرا لە بەرامبەر ئەو عیلمەی کەوا ئەدای ئەکا ئەجر و پاداشتێک وەرنەگرێ ولا یقصد به جزاء ولا شکرا مەبەستی پێ ئەوە نەبێ خەڵک پاداشتی کات و سوپاسی کات و ئەوانەی واز لێ بێنێ ویعلم لوجه اللە تعالی خەڵک فێرکە تەنها لە پێناوی خوایە جل جلاله ولا یری لنفسه منة علی المتعلمین با لە نەفسی خۆیا منەتێک هەست پێ نەکا خۆی با نەشیبێ لە زاهیرا ناخی خۆیا ئا فڵان کەس ئەوە تەلەبەی من بوو باشە قەت ئەمانەی نەبێ ئا ئەم حاڵەتە کە منەت کا بەسەر بەرامبەرەکانیا بل یری الفضل لهم ئەسڵەن ئەبێ ئەم زۆر مەمنونی ئەوان بێ، فەضل هی ئەوانە، اذ هیئوا قلوبهم للتقرب الی اللە تعالی بزراعە العلم فیها، چونکە ئەوانە نەفسی خۆیان تەهیئ کرد، خۆیان حازر کرد بەوەی کە علم وەرگرن، باشە دڵیان ئاوا کردەوە بۆی نزیک ببنەوە لە خوا علمی تیا بچێنن، ئەسڵەن فەزڵەکە هی ئەو کەسانەی متعلمە نەک هی معلمەکە، فهم کالذی یعیر الارض لمن یزرع فیها، ئەوانە فەزڵیان زۆر گەورەیە. ئێ تۆ ناوەکە چی بوو؟ فەرمان. فەرمان. ئێمە پارچە زەویەکی یەکە فەرماڵە ماسا ئەم پارچە زەویە ئێمە بۆ خۆ گەنمێکی تیا بچێنە زوو بڵێ وەڵا کاکە گەنم گەنم چاند لە زەویەکەی ئەوە بیکەم بە منەت بەسەری ئەکرێ قەت ناکرێ ئەسڵەن ئەو جێگەی فەزڵەکە بە زەویەکی بۆ من بەخشیوە ئەم مەسەلەش بالضبط سبحان الله ئەوهایە ئەفەرمێ چی؟ ئەفەرمێ ئەم کەسە وەکو چی وایە؟ فهم کالذی یعیر الارض زەویەکەی داوە ڕێک متعلم و معلم ئاوهایە متعلمەکە زەویەکی داوە بەو کەسەی کەوا فێری ئەکا بۆی شتی تیا بنێژێ ئێ باشە فەزڵ هی کێیە؟ هی ساحێبی زەویەکە کەوا فەزڵ هی متعلمە ئەو کەسەیە کە فێر ئەبێ. فلا ينبغي أن يطلب الأجر إلا من الله تعالى ئەبێ داوای ئەجر نەکا ئیلا لە خوا نەبێ وقد كان السلف یمتنعون من قبول هدیە المتعلمین باشە تەنانەت دیاری ئەو کەسانەی کەوا شتێکی لێوە فێرەبوون دیاریەکانیان قبوڵ نەئەکرد لە متعلمەکانەوە ومنها یەکێکی تر لە صفاتەکان بۆ معلم ئەوەیە ئەلا يدخر ئەلا يدخر من نصح المتعلم شيئا هەمیشە هەوڵ نەدا شتێک بهێڵێتەوە و بە بەرامبەرەکانی نەڵێ ئەبێ بە نصح زۆر بە دڵسۆزی بیڵێ وألا یزجره عن سوء الأخلاق بطریق التعریض مهما أمکن و حەتا پێی بکرێ ئەو ئەخلاقە ناشرینانەی کە لە بەرامبەر و لە متعلمە هەیە بە شێوازی صریح نەیڵێ بە کینایات بە ئیشارات هەتاوەکو بەرامبەرەکەی تێبگەیەنێ ولا علی وجه التوبیخ باشە سەرکۆنەی نەکا برین برین ئەگەر ئەوینەی لێ بکەیتەوە پێوتە سەرکۆنە هەموو جارێ تازەی کەیتەوە وازحە ئەوە تەوبیخە مەسە هەموو جارێ مەسە قسەکە بیتەوە لە ڕوویان هەموو جارێ بۆ فإن التوبيخ يهتك حجاب الهيبة هەیبەت ناهێڵێ بۆیە دائیمە بە تعریض بە ئیشارات بە محاولاتی تر بەرام ڕێک ڕاستەوخۆ ئەو شتە بە بەرامبەرەکە نەڵێ چونکە هەیبەت و ئەوە لە بەینی مامۆستا و تەڵەبەیان نامێنێ حەتا باوک و دایکیش ئاوهایە یعنی. ئیمامی ئەحمەد قسەیەکی زۆر جوانی هەیە ئەفەرمێ التغافل من شیمە المکارم یعنی خۆ گێلکردن باشە یەکێکە لە ئەخلاقە زۆر بەرزەکان جوانەکە لە هەولێری هینێکیان هەیە ئەڵێ خۆی لە گێلی دەدا یعنی خۆی گێل نییە بەس خۆی گێلەکە وانیە جا پێ تەغافل یعنی خۆی غافڵ نییە ئەزانێ ئەو شتە ڕووی داوە بەس چاوی لێ ئەنوقێنێ. ئەوەیەکە لە ئەخلاقە زۆر بەرزەکان کە هەست بەرامبەرەکەت هەست نەکا بەوە. باش ئەوە بۆشی چارەسەر کەی نەکەی گوێ نەدەیتێ نە تا مەسەلەن باوکێک لەگەڵ مناڵەکانە ئەتۆ دیقەت بن ئەگەر مناڵ زانی کە باوکی ئەزانێ جگەرە ئەخوا هیچ هەیبەتێک ئەمێنێتەوە لای باوکیشە دەستکە بە جگەرە خوارد بەڵام ئەگەر نەیزانی ئایا لە مەجلیسەکە جگەرە ئەخوا قەت نایخوا خۆی ئەشارێتەوە ئەنیە هەموو ڕۆژەماکە وەرە ئەزانم جگەرە خۆی ئەوانە وەڵا وردە دەوای لێ لە پەنای ئەوە ئەیخوا بەس ئەگەر ئەم باوکە باسی خراپی جگەرەی بۆ ئەکا بەڵام ناڵێ تۆ جگەرەت خواردووە باش ئەم مناڵ لە خۆوە هەیبەتێک لە باوکی ئەکا ترسێک لە باوکی سامێکی هەیە ئەمە زۆر کار کەسم بینیەوە گەورە بووە حەزەکەم بزانم پیاو بووە ئەوانە مەسەن کێشەیان بووە لەگەڵ خێزانیان لەسەر مەسائیلی جگەرە کە هاتوون گوتی ماسە بەس باوکم نەزانێ باشە چونکە هێشتا هەیبەتەکە ماوە لەو بەینە بەڵام ئەگەر هەر شتێ بە سەریح زۆر وترا هەیبەتەکە نامێنێ لە بەینی مامۆستا و تەڵەبەشە ئاوهایە ئەبێ ئیلا محاوەلە بکرێ بە تەعریض بە کەلیماتی تر بە شتی جوانتر تا وا بکرێ ئەو کەسە لەو نەخۆشیە ڕزگار بکرێ. یەکێکی تر لەوانە کە زۆر گرنگە ان ينظر في فهم المتعلم ومقدار عقله. ئەبێ ئەم مامۆستایە جوان وریا بێ سەیر بکا بزانێ چەنێ تێگەیشتنی ئەم متعلمە ئەم فێرخوازە چەنێکە مقداری عەقڵی ئەم کەسە چەنێکە فلا يلقي إليه ما لا يدركه فهمه ولا يحيط به عقله شتێک نەدا بەسەریا کە فەهمی ئەو وەری ناگرێ عەقڵی ئەو قبوڵی ناکا. ئەبێ زۆر ئاگای لێ بێ بۆیە ئەو معلمەی وابزانێ هەرچی لە ناخیەتەیە بە بەرامبەری بڵێ ئەو معلم نییە. ئەبێ بەرامبەرەکەی هەڵسەنگێنێ بزانێ چی ئەدات. مەلای کۆن قەت دەرسیان لەناو عەوامی خەڵکا نەئەوتەوە. ئەزانن لەناو عامەی خەڵکە دەرسیان فەقێ نەئەوتەوە قەت. ئەگەر یەکی غەریب دانیشتایە ئەوان دەرسەکەیان نەئەوتەوە. هەتا تۆ ئیشت چییە لە خزمەتە هەتا ئیشەکەی تەواوە تەواو ئینجا دەرسەکەیان ئەوتەوە. بۆچی ئەوەیان ئەکرد؟ ئەیان کاکە ئەمانە لەوە ئەچێ نیو کەلیمە تێبگا نیو کەلیمە. لە شوێنێ فەتوایەکی غەڵەتی لە خۆوە پێ ئەدا خۆشی گوناهبارە بێ خەڵکیش گوناهبارە بێ نە ڕایان ئەگرت بۆیە زۆر گرنگە ئەو تەڵەبەیە یان ئەو فەقێی کە یەت سەرەتا تۆ دەست ئەکەی بە دەرس لەگەڵیا ئاستی زانستی ئەم کەسە ئەزانی و فەهمەکەی ئەزانی ئەوەش زۆر ئاسان دەرەکەوێ بڕواکە بە دوو جار دانیشتن یەکسەر فەهمی ئەو کەسە بۆ دەرئەکەوێ بای چەنێک ئە نابێت لە ئەندازی خۆی زیاتر. هەندێ مەسائیل هەیە کە مەسەلەن مێشکی ئەو کەسە لەو مستەوایە نییە تەقەبوڵی ناکە. یعنی ئەمە ئێستا هەندێ دۆست هەیە جاروبار کە دێن هەندێ مەسائیلی فەلسەفی باسەکەین پێکەوە بڕواکە لای عامەی خەڵک ئەگەر باسیکەی لای لە خەڵک گومڕا ئەبێ ئەو شتانە باسکەی نابێ باسیکەی زەڕوریش نییە بە باسکردن بەڵام ئەگەر فەهمی ئەم کەسە گەیشت ئەو مستەوا بەرزە ئینجا وەختی خۆی یەکێک لەو مەلا عەرەبانە بۆی گێڕامەوە ئەیو کۆمەڵە مەلای ئێرانی هاتن ئەیو کورد ئەیو هاتن بۆ سامەڕا ئەیو لەگەڵ مەشایخی سامەڕا دانیشتن ئەو لە بەیانی هەتا ئێوارە دانیشتن ئەو ئێمە تا سەعات دە هەر شتی ئەگەیشتین ئەو لە دوای دە یەک شت حاڵی نەبوون نەمازای باسی چی ئەکەن ئەوی تا ئێوارە ئەمازانی موناقەشەیە و زۆر گەرم بوون و قسە ئەکەن بەس هیچمان حاڵی نەبوو لە مەسەلەکە باسی چییە ئەی بەڵام زانیمان ئەمە لە بینی خۆیانە موناقەشەیەکی زۆر گەرمیان کرد لەسەر کۆمەڵە ئەو تا سەعات دەش هەر باش بوو شتانێ تێ ئەگەیشتن ئەو لە دوای دە بەولاوە تا ئێوارە نەمازانی باسەکە باسی چی باشە ئەو هایە یعنی ئەبێ ئیلا حفاظ کەی لەسەر ئەو کەسە بۆی بە لاڕێیان نەڕۆ. جاری وایە کەسێک متعەلیمە زۆر بە دڵێکی سافەوە هاتووە سەیرەکەی تۆ محاوەلە ئەکەی شتانێکی لە حەدی خۆی زیاتری ئەدەیتێ وای لێ تووشی گومڕایی ئەکا تەحەمولی ناکا عەقڵی ئەم کەسە نەگەیشتۆتە ئەو مستەوا. فقد روی عن النبی صلی الله علیه وسلم ڕیوایەت کراوە لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم کە امرت ئەمرم پێکراوە ان اخاطب الناس علی قدر علی قدر عقولهم بە ئەندازی عەقڵی خۆیان موخاتەبەیان لەگەڵا بکەم. طبعا ئەو ڕوایەتە ضعیفە و غەزالی خۆشی ئیشارەتی کردووە چونکە وتوێتی وقد روی بە صیغەی تضعیف هێناوێتی. وقال علی رضی الله عنه ان ها هنا ئیمام علی ئاوا ئیشارەتێکی کرد بۆ خۆی فەرمووی ئا لەم شوێنەیە. هینێک هەیە، شتێک هەیە، ان هاهنا، ئا لێرە شتێک هەیە، علما، عیلمێک هەیە، لو اصبت له حملا، ئاخ خۆزگە خەڵکێکم دەسەکەوت کە بیانتوانێ ئەمەیان هەڵگرتایە ئەم عیلمەی کە پێمە. بۆی باس نەکردم. ماوە شتێک هەیە ناتوانم بیڵێم. خۆزگە خەڵکێکم دەسەکەوت کە لە ئاستی ئەوە بوونایە ئەمەی کە لە ناخمایە پێیان بڵێم. ئەها لو اصبت له حملا، یانی خەڵکێک کە حەملی ئەمە بکات. ئا خۆزگە کۆمەڵی خەڵکم دەسەکەوت بیانتوان حەملی ئەمەیان کرد تا پێیان بڵێم. ئیمامی شافعی ڕەزا و ڕەحمەتی خوای لێ فەرمێ أأنثر درا بين سارحة النعم أأنظم منثورا لراعية الغنم. شعرێکی ئیمامی شافعی ڕەحمەتی خوای لێ بێ فەرمێ دڕ و گەوهەر و مرواری و ئەوانە شوێنی مۆڵ مۆڵ ئەزان چی ئێستا مۆڵ هینی شتی مهمە بەس مۆڵ لە ئەسڵی حیوانە شوێنی ها نیوەڕۆیان ئیسراحەتەکەن مۆڵ ئەڵێ باشە ئایا کۆمەڵە مرواری ئەوانە لە مۆڵی حیوانە ئەوە بکەم فڕێ بدەم بڵاو کەمەوە أأنثر و نەثری بکەم بڵاوی کەمەوە باشە أأنظم منثورا لراعية الغنم باشە بێم شتانێک کە نەثر تقریبا وەکو پەخشان وایە پەخشانێ دابڕێژم بۆ ئەو کەسێک کەوا شوانە ومن منح الجهال علما اضاعه هەر کەسێک کەسێکی جاهل علمێکی پێ بدا بە کەسێکی جاهل کە لەو مستەوایە نەبێ علمەکەی بە خەسار داوە ومن منع المستوجبین فقد ظلم هەر کەسێکیش مەنع کا لەو کەسەی کەوا هەڵ ئەگرێ شانی هەڵ ئەگرێ ئەوەی پێ بڵێی ئەو کاتە زوڵمی لێ کردوە کە پێی نەوتبێ وازحە بەس بالضبط چۆن ئەگەر کەسەکە مستەوای نەبێ چۆن ئەوە دڕ و مرواری لە مۆڵی حەیوانە پیاو باسی مۆڵەکە شتی جوان جوانی یەتە پێشەوە بەس مۆڵ لە حەقیقەتە ئەوەی حەیوان مۆڵگەی حەیوان کە نیوەڕۆیان ئیسراحەتی تیا ئەکەن ئەفەرمێ بالضبط مرواری بێنی لەو شوێنە طبعا ئەو شوێنە یەکەم پڕ ئەبێ لە پشقل دووش ئەوەنە قاچی پیانێن و یۆن ئەڕۆن ورد ورد و قاشیەکەن باشە تۆ بێ ئەلێرا هین بڵاوکەیتەوە مرواری بڵاوکەیتەوە بالضبط ئەوها ئەگەر کەسێ علم لە ناو خەڵکی غەیری خۆیان و مؤهل بۆ علم بڵاوکاتەوە ومنها أن يكون المعلم عاملا بعلمه ئەمە زۆر گرنگە ئەو کەسەی کە خەڵکی فێرەکا بڕۆ هەموو عالەم فێرکە کە تۆ خۆت نەبووی چی بۆیە ئەبێ عالم عامل بێ بە عیلمەکەی ئیشی پێ کردبێ ولا يكذب قوله فعله قسەکانی بە درۆ نەخاتەوە چی کردەوەکانی قسەکانی بە درۆ نەخاتەوە ئەو قسانەی کە ئیکا فعلەکەی باشە عەکسی ئەو بێ قسەکان هەر هەمووی ئەوە بکە بە درۆ بخاتەوە. قال اللە تعالی اتامرون الناس بالبر وتنسون انفسکم وانتم تتلون الکتاب ئەرێ ئەمر ئەکەن بە خەڵکی بە چاکە وتنسون انفسکم نەفسی خۆتان لەبیر ئەچێتەوە وانتم تتلون الکتاب کتابیش ئەخوێننەوە باشە چ باسی بەنو ئیسرائیل کا چ بۆ ئێمە باشە قورئان ئەخوێنیتەوە ئەمر ئەکەی بە خەڵکی بە چاکە بەڵام خۆتت لەبیر کردووە. ئیمامی عەلی ئەفەرمێ قصم ظهری رجلان دوو کەس پشتیان شکانوم قصم ظهر پشتیان شکانوم یەکێکیان عالم متهتک عالمێک کە هەتکی حڕوماتی خوا ئەکا گوێ ناداتێ بە حرام و حەڵال گوێ ناداتێ وجاهل متنسک جاهلێکیش کە هیچ علمی نییە دەسەکا بە تەنەسوک و دینداری و خواناسی و ئەوانە چونکە ئەم هەم بە گومڕایی ئەڕۆ ئەویش هەر بە گومڕایی ئەڕۆ هەردووکیان ئەفەرموون قصم ظهر رجلان ئەم دوانە بڕواکەن لە هەردووکیانە ئەو عالیمەی کە ویستی حورمات بشکێنێ حی شتێک نایگرێتەوە هەموو شتێک بەلای خۆیەوە ئەی دروسێنێ نەک با بڵێن دروستە بەلایەوە چونکە ئەی دروست بێ بەلایەوە هێشتا ئه مەجالی دێ متهتک نیە ئەی دروسێنێ هەموو ئیشێ جێبەجێ ئەکا وجاهل متنسک ئەو جاهیلەش کە خەریکی دینداری بوو ڕێی لێ تێکەچێ چونکە نازانێ چۆن بیکا پێغەمبەران علیهم الصلاة والسلام حکمەتی هاتنیان یا گەورەترین حکمەتی هاتنیان بریتی بوو لە چی لەوە بوو کە ئەم پێغەمبەرانە سەڵەواتی خوا بەسەریاندا بارێ ئینسانیەتیان لە شتێکی زۆر خەتەر ڕزگار کرد چونکە ئینسانیەت ئەگەر پێغەمبەران نەبوونایە بە عەقڵی خۆیان خۆیان ئەدۆزیەوە هەندێکیان کە خۆیان ئەدۆزیەوە خواناسیەکیان ئەکرد وازیان لە ژیان بە تەواوی ئەهێنا هەندێکیش کە نەیان ئەدۆزیەوە خراپەکاریەکیان ئەکرد ئەو سەری دیار نەبوو بۆیە. پێغەمبەران کە هاتن ئەم سەنتەرەیان ڕاگرت دنیا و ئاخیڕەت. جاهیلی موتەنەسیک هیچ سنوورێکی شەرعی نازانێ هەمووی ئەبەزێنێ. ئەیەوێت دینداری کا و دڵی زۆر پاکە بەڵام سەوابی هیچ نییە. عالیمەکەش ڕاستە عیلمی هەیە و ئەوانە بەڵام موتەهەتیکە. یعنی یهتک محارم اللە هەرچی حەرامەکانی خوایە هەر هەموو سنوورەکانیان ئەبەزێنێ گوێ ناداتێ. بۆیە ئیمام عەلی ئەفەرمێ ئەم دووانە پشتیان شکاند. کاتمان ماوە؟ هەتا ئێرە باسی صفاتی ئەو کەسەی کە فێرە بێ صفاتی ئەو کەسەی کە فێرەکە ئێسێینە سەر باسی ئەوەی ئافاتی عیلم باشە بەیان و علەماء السوء و علەماء الآخرە خۆ علم خۆی بۆ خۆی ئەوە نییە بڵێ وەڵا هەر ئەبمە عالم و ئیتر زۆر باش والله ئافاتی وەهای هەیە علم عجیب ئینسان گومڕا ئەکە ئەنجا ئای علەمای سوء کامانەن ئەوانەی علەمای خراپ و علەمای ئاخرەت کامانەن ئەفەرمێ علماء السوء هم الذین قصدهم من العلم التنعم بالدنیا ئەفەرمێ عولەمای سوء ئەوانەن مەبەستیان لە وەرگرتنی عیلم چییە التنعم بالدنیا ئەوەیە کە ژیانی پێ بگوزەرێنن خۆش بگوزەرێن لە دنیایا والتوصل الى المنزلة عند اهلها و لە ئەهلی دنیا بگەنە مەنزلەیەکی بەرز و ڕەفیع و ئیتر لە دنیا ڕوتبەیان مەسئولیەتیان ئەدەنێ یان مەسئولین ڕێزیان لێ ئەگرن یا هەر شتێک لەو بابەتانە. هەدەفیان لە عیلم و خوێندنی عیلم ئەمەیە کە هەدەفێکی زۆر فانی و بچووک. غەزالی قسەیەکی هەیە ئەفەرموێ عیلم مەخوێنە بۆ پارە چونکە عیلم خۆی پارەی لەگەڵایە. خوا عیلمی دایتێ ڕزقیشت ئەدا. عیلم مەخوێنە بۆ مەنسەب چونکە گەر بۆ مەنسەب خوێن خۆی عیلم مەنسەبی لەگەڵە پێویست ناکە بۆ مەنسەبیش بخوێنی. عیلم مەخوێنە بۆ شۆرەت هەر خۆی عیلمت هەبێ شۆرەتت ئەبێ پێویست ناکە خۆت مانووکەی عیلم بخوێنی لە پێناوی شۆرەتە. ئەفەرمێ عیلم بێن بخوێن بۆ خوا هەموو ئەوانەی لەگەڵایە. بەس ئەگەر بۆ خوا نەبێ هەموو ئەوانە شتی کاتین ئەڕۆن. شۆرەت پەیا ئەکەی شۆرەت نامێنێ، مەنسەب پەیا ئەکەی مەنسەب نامێنێ، پارە پەیا ئەکەی پارە نامێنێ. بەڵام بۆ خوا بوون موهیمترین شتێکە لە عیلما کە ئینسان جوهدی لەسەر کا خۆی مانوو کا لە پێناوی. کەلیمەیەک هەیە پێوتێ تەحسیلی حاسل، وەختی خۆی مەلا کۆنەکان زۆر بەکاریان ئەهێنا. یەعنی هەوڵدان بۆ بەدەستهێنانی شتێک کە شتەکەت بۆ بەدەست هاتووە. تەبعەن بۆچی زۆر تەحسیلی حاسل شتێکی فەلسەفییە کە بەکارئەهێنرێ، تەحسیلی حاسل ئەڵێن کەسێک کە جاهیل نەبێ تەحسیلی حاسل ناکا. بۆ نموونە ئەم کتێبە هی منە، تەواو ئەو موڵکی ڕەسمی خۆم. مامۆستا ئەوە خەریکی چی؟ وەڵا ئەمەوێ ئەم کتێبە بەدەست بێنم. بەدەست هاتووە موڵکی خۆتە چی بەدەست هێنی؟ کەسی عاقڵ قەت وا ناکا کە شتێ هەیەتی ئینجا هەوڵ بە پەیای کە ئەخر هەتە ئێ تەواو بووە ئەمە هی تۆیە کاکە هی تۆ نا نا ئەمەوێ بەدەستی بێنم ئەخە چی بەدەستێ بۆیە هەمیشە تحصیلی حاصل نیشانەی حمقی ئینسانە جۆرێکە لە ئەحمەقیەت لە ئینسان. ئەو کەسەش ئیمامی غەزالی ئەفەرمێ ئەفەرمێ ئەگەر عیلم بخوێنێ بۆ پارە تحصیلی حاصلەکە چو عیلم هەر خۆی پارەی لەگەڵەیە کە بۆ ئەوە ئەیخوێنی ئەڵێ تحصیلی حاصلەکە ئەگەر عیلم بخوێنێ بۆ مەنسەب ئەفەرمێ هەر تحصیلی حاصلەکە شتەکەی هەر دەست کەوتووە جا بە دوای ئەگەڕێ ئەگەر بیخوێنێ بۆ شۆرەت هەر تحصیلی حاصلەکە هەر وەکو وایە کە بە دوای شتێکە ئەڕوا کە شتەکە خۆی خاوەنێتی. باشە ئەوە تۆ خەریکی چی؟ وەڵاهی جوهدێکی زۆر گەورە ئەکەم شەو و ڕۆژ خەریکم. خەریکی چی؟ وەڵا ئەمەوێ ناوم عەبدودائیم بێ. ئەخر ناو عەبدودائیم تەواو بڕاوەتەوە. نا وەڵا ئەمەوێ ناو عەبدودائیم. ئێ ئەخر بڕاوەتەوە پێو دراوە. ئەو پێوتێ تەحسیلی حاسل. ئینسانی عاقڵ قەت شتی وا ناکا. هەمیشە هەوڵی شتێک ئەدا کە نەیبێ بەدەستی بێنێ. ئەویش ئەفەرموێ عیلم هەموو ئەوانەی لەگەڵایە خۆ مانوو مەکە. ئەگەر ئەوانەت کرد ئەوە لە بابی حومقە لە ئینسانا جێگە ئەبێتەوە. ڕیوایەت کراوە ئەبو هورەیرە بۆی ڕیوایەت کردووە لە پێغەمبەر گیانەوە صلی الله علیه وسلم ئەفەرموێ من تعلم علما مما یبتغی به وجه الله عز وجل هەرچ کەسێ خەریکی علمێک بێ خۆی فێری علمێکا کە لە پێناوی خوایە پێناوی وەجهی خوا ڕووی خوایە خۆی فێر ئەکا لا يتعلمه إلا ليصيب به عرضا من الدنيا لم يجد عرف الجنة يوم القيامة ئەفەرمێ هەر کەسێ خەریکی عیلمێ بێ کەوە عیلمە مەفروزە بۆ خوا بخوێنرێ بەڵام ئەم خەریکی خوێندنتی بۆ شتێکی لە دنیا دەست کەوێت. ئەفەرمێ بۆنی بەهەشت ناکا لە ڕۆژی قیامەتا بۆنی ناکا لم یجد عرفە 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 یەعنی ڕیحەها یەعنی بۆنی بەهەشت ناکا ئەو کەسە. بۆیە ئینسان وا تەسەور نەکا بڵێ وەڵا علم وەرگە علم زۆر باش وەڵا علم ئافاتی زۆرن ئەبێ زۆر بە حەزەرەوە وەربگیرێ و ئەبێ ئینسان بزانێ کە ئەو علمە وەریگرت لە کوێ بەکاری بێنێ ئەکرێ بەهەشتی پێ بکڕێ ئەکرێ دۆزەخی پێ بکڕێ ئەکرێ بێتە علماء آخرت ئەکرێ بکرێتە علماء دنیا. وفي حديث آخر أنه قال من تعلم العلم ليباهي به العلماء کەسێ علم فێر بوو بۆ ئەوەی شانە شانێکە لەگەڵ علەمایە أو يماري بها السفهاء باشە یان لەگەڵ سەفیهەکانە نقاشیان لەگەڵا بکە یان تقریبا وەکو بڵێ یاریان پێ بکات باشە لە سفها ئەوانە ئاوا خۆی بە ئەوە بزانێ بەرامبەریان. أو يصرف به وجوه الناس إليه یان بۆ ئەوە بێ کە ڕووی خەڵکی وەرگێڕێ بۆ خۆی. فهو في النار خوا پەنامان بەرێ خوا فەرمی ئەوە لە ئاگرایە. لەم پێناوشە حەدیث زۆر زۆر ئەنی کابرا عیلم ئەخوێنێ بۆی خەڵک هەمووی ڕوو بکەنە ئەم. ئەنێ سێوە تەسەوەر کەن ئێمە لە کوردستانا یەکێک لە کێشە زۆر سەرەکیە ئەو مەسەلەیە. ئێمە بۆ یەک نین؟ بۆ مان دژی یەکترین؟ بۆ قسە بەرامبەر بە یەکتر ئەکەین؟ جا هۆکارەکە ئەوەیە هەموومان ئەمانەوێ هەموو خەڵکی بڵێ ئاه مەلا فڵان تەواو قەت حیساب ناکە بۆی کە براکەی باشە هیمەتێ بکە بۆی براکەی هەستێتەوە یان براکەی دروست بێتەوە یان مەسەلەن ئێمە هەموومان ئەگەر ئیشێ بکەین ئێمە هەر بە نمونە عەرزتانەکەم ئەمانەوێ فەرشی ئەم ژوورە ڕابخەین مەعقولە تۆ سوچێکی فەرشەکە ڕاهات من تێکی بەمە بڵێم وەڵا خۆم ڕایەخەم ئەوی تر نەخێر بەخوای تۆش تێکەیەمەوە. بڕواکەن ئیشی کوردستانی ئێمە ئاوهایە ئێستا لە بەینی تەوەجوهاتی ئیسلامیمانە یین ئیشی یەکتر تێکەین ماڵی یەکتر کاول ئەکەین و ئەم ئەڵێ بەس خۆم. غەزالی نمونەیەکی زۆر جوان ئەهێنێتەوە فەرمێ کاروباری دەعوە بانگەواز بالضبط وەکو کەسێک ئاوهایە باوکی مردبێت ئەڵێ بیرکەرەوە تۆ باوکت مردووە لە سەحرایەکە مەیتەکەی بەسەر شانتەوەیە، دڵت تەنگە، فرمێسک بە چاوتا یەتە خوارەوە، هیچی پێ نیە قەبرێکی بۆ هەڵکەنی. ئەڵێ لەولاوە گەنجێکی نەشیطی جوان ئەبینی، پاچێک و خاکەنازێکی پێیە و یا اللە سلام علیکم ئا دا وەرە با قەبرێکی بۆ هەڵکەنم، بڕۆ قەبری تۆم ناوێ، قەبرەکە لار لێی، نازانم چی. نەخێر هەر با بە کۆڵمەوە بێ. ئەڵێ ئەمە ئینساف نیە، ئەمە دڵسۆزیش نیە. چونکە دڵسۆزی ئەوەیە بڵێی کورە دەستی ماچ کەی ئەی خوا جەزاو باتەوە وەرە با ئەم تەرمە بنێژین پێکەوە بە ڕێک پێکی. ئەڵێ کاروباری دەعوە ئاوایە ئەڵێ ئاوا دەعوە بەسەر شانتەوەیە جاری وایە پێو ناکرێ لەو لاوە گەنجێک پاچی هەیە خاکەنازی هەیە دەعوە بانگەوازەکە خزمەتەکە هیچ نییە تخوا ئەو خزمەتە ئەیکا باشە سەدتانەوە ئەوەی لێ ئەدەی بەینەما ئێمەی موسوڵمان ئەبێ ئەو نەزرە هەمیشە لە پێش چاومان بێ. ئەو کەسە زۆر تەبیعیە مستەوای لە من زۆر زۆر نزمترە خوا بەرەکەتی خستۆتە کارەکەی زۆر زۆر زیاتر. ئەو پاچ و خاکەنازی هەیە من نیمە خوا پێ عەتا کردووە هەیەتی بەڵام هەموومان هەدەفمان یەک شتە ناشتنی مردوویەک. بۆیە ئەڵێ ئەگەر باوکت کە زۆر دڵسۆزی بەرامبەری یا دایکت سەر تەرمەکەی ئەڵێ ئەگەر نەتهێشت وتی هەر با بە کۆڵی خۆمەوە بێ. باشە ئەڵێ بێ زەبت ئاو هەیە بەو خوای ئێستە ئێمە جاری وا هەیە یعنی صرفی وجوهی ناس هەموو طبعا فطرەتی ئینسان والله هەموو کەس حەز ئەکا خەڵک ڕێزی لێ بگرێ خەڵک هەمووی بیناسێ هەموو ئەو طبیعەتی ئینسان باشە بەڵام ئەگەر تۆ علمەکە لە پێناوی ئەوە بێ وەڵا بە ڕووی خەڵک لە لای من بێ ئیتر تەبعەن ئەم کەسە بە حەیاتی تەنازول بۆ کەسێکی تر ناکا. ئێمە لە سەحوەی ئیسلامی کوردستانا ئەو هەموو تەحەزوب و تەفرەقە و ئەو هەموو ناوە سەیر سەیرە دروست ئەبن، هۆکارەکەی چی؟ کۆمەڵێک هاتبوون قەرار بوو دەست کەین بە کارێ، وتم کاکە ڕووناکی و مووناکی و ژیار و میار و ناوەند و ماوەند ناخوا، ئیش ئەخوا ئیش. 1 ملیۆن ناوە هەبێ کە ئیشە نەبوو هیچ. کە با ناوە نەبێ ئیشە هەبێ لای خوا مەقبووڵە. لەبەرئەوە زۆر گرنگە ئێمە ئەم نەزڕەی خۆمان بگۆڕین. وەڵاهی ئێستە بەشی شەیتان لابە هەرچی موسڵمانە لە هەرێمی کوردستان هەمووی ئاوا باوەشەکە بەیەکە ئیختلافمان نامێنێ بەس بەشی شەیتان لابە. بەڵام بەشی نەفس و شەیتان و خۆ بە گەورە زانین و هەوڵدان بۆی خەڵک ڕوومان تێکە و وای لێ کردوون لە یەکی دوور خستوونتەوە. بۆیە عیلم ئەبێ بەڕاستی بۆ ئەوە نەخوێنرێ کە خەڵک ڕووت تێکا. ئەوە تەحسیلی حاسڵە هەر هەیە. ئەگەر کەسێکیش وابێ فهو فی النار خوا پەنامان با. وقال بعض السلف اشد الناس عذابا عند الموت. عالم مفرط، ناڕەحەتترین کەسێ لە سەرەمەرگا زانایەکە کە زیادەڕەوی کردووە، حدودەکانی نەپاراستووە، چ حدودە ڕۆحیەکانی خۆی، چ لەگەڵ خەڵکا، چ لەگەڵ بەرامبەرا، ناڕەحەتترین کەسێکە لە سەرەمەرگا. لە دنیا زۆر شتی دەستکەوتووە، بەس بەخوا لە سەرەمەرگا ناڕەحەتترین کەسێکە کە ئەڕوا. واعلم ان المأخوذ علی العالم ان یقوم بالأوامر والنواهی وليس علیه ان یکون زاهدا ولا معرضا عن المباحات الا انه ينبغي له ان يتقلل من الدنيا مهما استطاع لأنه ليس كل جسم يقبل التقليل فإن الناس يتفاوتون. ئەفەرمێ ئەوەی کە ناڕەحەتە لەسەر عالم و مەئخوزە لەسەری ئەگیرێ ئەوەیە کە ئەمر کا بە چاکەی ڕێگری کا لە خراپە. ئەوەی کە واجبە لەسەری ئەبێ ئەمە جێبەجێ کە ئەمر کا بە چاکە و ڕێگریش کە لە خراپ. کارەکەی ئەمەیە. وليس عليه ان يكون زاهدا ولا معرضا عن المباحات. ئەوەش خاڵێکی جوانە عالم نابێ بڵێ وەڵا هەرچی عالم بوو ئەبێ ئیلا زاهید بێ ئەبێ هیچ موباحێک نەکات. باشە مەرج نییە بۆ ئەبێت چ قەدری ئیمکان لە دنیای خۆی کەم کاتەوە مهما استطاع چونکە هەموو جسمێک ناتوانێت کەم کاتەوە زاهیدی بکا فان الناس یتفاوتون مرۆڤەکان جیاوازن لەگەڵ یەکترا بۆیە مەفهومێکی جوان لێرە غەزالی بۆ ئێمەی ڕێک ئەکاتەوە ئەویش ئەوەیە نابێ وا تەسەور کەین زانا نابێ موباحات کا، زانا ئەبێ زاهید بێ. نە، زانا ئەبێ موقەلیل بێ. ئەڵێ جارێ شێ عوسمانی گەورە یان شێ عومەری ضیاءالدینە ئەڵێ داری ئەناشت. ئەڵێ نەفەرێ وتی قوربان ئەوە تۆش، تۆش خەریکی دار ناشتنی؟ وتی ڕۆڵە من لە گڵا ئەینێژم نەک لە دڵا. ئەوە شاعیرێکی زۆر گەورە بوو. لە گڵا ئەینێژم نەک لە دڵا. عالم ئەوە نییە هیچی نەبێ بەڵام نابێت لە دڵیا بێ شەڕەکە لێرە ئەبێ لە گڵیا بێ ئینجا ئەم مەسئلەی مباحات لە عامەتی خەڵکە ئەزان نەزەر بۆ عولەما ئەوهایە ئەوە هی زەمانی غەزالیە حساب بکە تا ئێستەش ئەوهایە یعنی زانا نابێ هەندێ مباحات هەیە بیکە بە بیرمە سیارەمان نەبوو خێزانمە جاروا پێکەوە چین بۆ بازاڕ سەدان کەس یان تو ئەو خەماسە ئێوە بۆچی یان بۆ بازاڕ ئێ کاک ئێ چی بکەم بۆ نەیە بۆ بازاڕ ئێ هاوار ما لهذا الرسول یأکل الطعام ویمشی فی الاسواق یعنی ئەو نەزەرە کۆنە هەر ماوەتەوە لەناو ئینسان چۆن بازاڕ ئێ قەیچێک هاوچی بۆ بازاڕ ئێ بازاڕ مباحە قەیچێک تخوا مامۆستا مەیە وەڵاهی پارەم پێ وایە ڕێک تەکسەکەم بۆ گەردی بڕۆیتەوە ئێ بۆچی بڕۆمەوە ئەزانی هەندێک نەزەر هەیە لە مەسەلەی مباحاتە ئەبێ زۆر بە مولاحەزەوە سەیری بکەن بڕواکەن وا هەندێک جار وا تەسەور ئەکرێ و عالم ئەبێ زۆر مولاحەزەکە ئەوەی نەکەوێتە سەر ئەکەوتیشە سەر ئەبێ زوو حەلی کە چونکە جاری وا هەیە گومان بە گومانەوە دائیمە سەیر ئەکرێ ئەبێ زۆر ئەمیش بە مولاحەزەوە جارێکیان خێزانم یاپراخی کردبوو قابلەمەیەکی کڕی و زۆری خۆشەویست یاخواش قابلەمەی تازە نەکرد وتی ئەو یاپراخە بێ بۆ فەقێکان پێیان بڵێ نەیشۆن خۆم ئەیشۆم باشە الحکم لله برم بۆ فەقێکان وتم کورە نەیشۆ یاپراخە تێکەن و ئەیبەمەوە کە بردمەوە ئێ تەبەن خۆم یاپراخەکە بردووە کە بردمەوە دۆستێکم بینی وتی مامۆستا ئێمەش میوان نەبین کورە وتم لە خزمەتان فەرموو ئەوانە وتی بەخوا نایەم سوعبەتەکەم ئەچم بۆ نوێژ ئەوانە چوو بۆ نوێژ دوایی خوشکەزایەکی ئەو موسڵمانە بە خێزانی وتبوو وتی وەڵا خاڵم وتوێتی هەموو جارێ لای فەقێکانەوە چێشتیان بۆیە تەواو عادەلەکە عەکس بوو باشە ئێوە شتەکەەوە خەتای قابلەمەکەی تۆ بوو ئەگەر ئێوە وامان لێدا تەوە داهەقیشی نەبوو قابلەمەکە هەم گەورە بوو هەم چۆری بە لە قەراغەکەی ڕژا بوو کە بردبەوە باشە هەموو حساباتی لەسەر بۆیە سەیرکە ئەها ئەم نەزرەیە لە هینا تۆ عالم نابێ موباحات کە ئەوەش هەڵەیە بەڵام عالم خۆی ئەبێ مولاحەزەی خۆی کە خۆی ئەبێ لە حەرام خۆی بپارێزێ ئینجا هەر کاتێ وەڵاهی کە خۆی پاراست مهما کان هەموو عالم ئێستا خۆت پاک بە بە هەموو عالم قسەکە گوێ لێ نییە هیچ بە خەیاڵتان ناڕوخی بەس وەڵاهی خەلەلێک هەبێ لە خۆتا و خەڵکیش ئەوەیان کرد تۆ زۆر مشەوەشە بی ئەڕوخی زۆر تەبیعیە ئەمە ئینسانم یعنی ئاعتیادی جاری وا عالمێکی زۆر ساغی پاکە بینی تعرض ئەکرێ بۆ شتێکی زۆر خەتەر و شخصەتی لەکەدار ئەکرێ. بەڵام ئەگەر ئەم کەسە زۆر پەیوەندی لەگەڵ خوایە بەهێز بێ وەڵای خوا دەروی خێری لێ ئەکاتەوە. ئەمە بیرمە عائز قەڕەنی نازانم ئەو شێتەتان بیستووە بەڕائەت و عائز شیتێکە عائز قەڕەنی تەبعەن وەختی خۆی کابرایەکی پاکستانی مناڵەکەی خۆی هێنا بۆ لای عائز قەڕەنی بۆ دەرس خوێندن. بەڵام عائز قەڕەنی ئەیبینی وا هەستەکەی گەنجە گەنج نییە کورە پیرە. تەبعەن سێ خێزانی هەیە عائز قەڕەنی ئەو زەمانانە کە مناڵ بوون بۆتان باسەکەم. تەبعەن دوایی نەشر کرا لە هەموو گۆڤار و موجەلات و ئەوانە و کابرا ئەوەی لەسەر کرد تەقاری لەسەر کرد وتی وەڵا کاری خراپی لەگەڵ مناڵەکەمان کرد تەقاریرە طبی و نازانم چی و هەمووی پێوە لکێنرا و ئەمانە لە هینا بڕا کرا حەیا عایز قەرەنیان برد تەبعەن پێنج خەتیب هەبوون سعودیان هەژانە بوو یەکیان عایز وەڵا عایز کەوت وتارێک ئەدا عایز قەرەنی تەبعەن لە بیدایەتی وتارەکە ئەگریە تا نیهایەت لە ئەخیرەوە کۆمەڵە دوعا کە ئەڵێ خوایە چۆن عائیشەو تەبریە کرد تەبریەم بکە زۆر ئەگریە ئێ ساڵێک لەم حەدەسە تەبعەن مەمنوع کرا لە وتاردان لە هەموو شتێک کەوتە سوچی ماڵەوە ئەوانە وەزعێکی زۆر ناڕەحەتی بەسەرا هات ئەو شخصەتە کیبارە لە هەموو سعودیا کەوت یەک ساڵی لێ ڕەبەق دوای ئەمە کابرا گەیشتەوە پاکستان وڵاتی خۆی نامەیەکی نووسی لە گۆڤار و شتەکانا بڵاوی کرد تەبریئەت و عائض سی وەڵی من یەکێک لە مەلیکەکان بانگی کردم ئەوەنە ڕیاڵی دامێ ئەمە مستەمسەکەکانە بۆ شێوازە بۆ شێوازە هەمووی ئەم کارانە کە کردم و وتم و ئەوانە هیچی ئەسڵ و ئەساسی نە تەوا بوو بە تەبریەکی زۆر گەورە بۆ عایز و عایز ڕزگاری بوو مامۆستا گیان مامۆستا هیوا چاوەڕێم کە ئێستێ ئا ئێستێ دانیش تبرئة عائض جاز باعتيادي يعني تعرض بێ بۆ ئەنوا شت عالم زۆر طبیعی بەس ناخی خۆی وەڵای من کە گوێم لەو شریتە گرت کە عائز ئەگری ئەوانە وتم وەڵاهی عائز پاکە هەر لە ناخی خۆمە هەستم ئەکرد تەبعا زۆر بە ناڕەحەتی هەتا ئەو وتارەیان دای ئەخیر قسە بکە ئەخیر وتار کە دای ئیتر تەواو لە هەموو شتێ مەنع کرا ماوەی یەک ساڵی ڕێک نەیان هێشت چرکە بکە باشە ئینجا حتا قسەی بن باز مەسەن لەسەری قسەی عوثەیمین لەسەر عائز قەڕەنی چی زۆر شت دروست بوون ئەوانە مەنع کرا لە خوتبە چی زۆر مەشاکیلی هاتە ڕێ بەڵام خوا جل جلاله تەبریەی کرد ئەم دڵە ساف طبیعیە تعرض ئەبێ بە ئەنواع شت بە ئەنواع تاقیکردنەوە یعنی تەسەور کەن هەندێک جار تاقیکردنەوە ئەکرێ بە شتی زۆر سەخت کە خۆت تەسەور ناکەی ئەفەرموون غەزالی لە شوێنەکە ئەفەرمێ ئەفەرمێ عقوبەی عالم هیچ نییە لە دنیا ناوی ون بێ ناوی گوم بێ کەس حیسابی بۆ نەکا تڕۆ بێ لەناو خەڵکا بە زمانی خۆمان ئەمڕۆ ئەوانە هیچ عقوبە نین ئەڵێ ناڕەحەتترین عقوبەتی زانا ئەوەیە کە چێژ لە نوێژەکەی وەرگیری خوا چێژ لە نوێژەکەیان ناهێڵێ نوێژ ئەکا هەست ناکا ئەوە عقوبەتی خۆیە ئەگەر نا لەناو عالەمە هەر بە ناو بشکێ چی ناو دروست بوون و ناو ڕۆشتن و ئەوانە هیچ نییە ئەفەرمێ گەورەترین ئەوەڵا عقوبە نییە هەر ئەسڵەن بە عقوباتی دانانێ کامە عقوبەی خوا ئەوەیە کە چێژ لە نوێژێ وەرنەگری چێژ لە تاعەتێ وەرنەگری ها بڕواکەن سوننەتێکە بفەوتێ کە زانایەک سوننەتێکی بفەوتێ زانایەک کە نوێژێکی بفەوتێ زانایەک کە ذیکری ڕۆژێکی بفەوتێ وەڵاهی ئەگەر هەموو عالەم بە خراپە باسی کە بە ئەندازی ئەوە ناڕەحەت نی بە شەرتێ لە مەعنای عیلمەکەی خۆی تێگەیشت. تەواو بوو. باشە ئەو هینە جایتر بیرم خەنەوە لێوە دەست پێ ئەکەمەوە وقال بعض السلف ئەلێوە دەست پێ ئەکەمەوە چونکە ئەو تا ئەخیر پەیوەستە بۆ وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم خوای گەورە لێمان قبوڵ کە.